29 کەس گیانە لە دەستدا و 160 کەسی دیکەش بریندار بوونا. بەرەوبەری هاتوچۆی کەرکووکیش تاکید دەکاتەوە بەراورد بە ساڵانی رابردوو ڕێژەی ڕووداوەکانی هاتوچۆ لە کەرکووک کەمیان کردووە. بە پێی ئامارێکی بەڕێوەبەرایەتی پۆلیسی هاتوچۆی کەرکووک لە ماوەی ساڵی 2014دا 388 ڕووداوی هاتوچۆ تۆمارکراون لە پارێزگاکە. ڕووداوەکانش پێکهاتوون لە 91 حاڵەتی شێلان و 189 ڕووداوی بچووک و 137 پێکدادان و 79 وەرگەڕانی ئۆتۆمبیل. لە کۆی ڕووداوەکانیشدا 160 بریندار و 29 قوربانی هەبوونە. ڕووداوانی کە ڕوویداوە لەم ساڵەیە پێکدادان 137، وەرگەڕان 79، شێلان 91، حوادثی تر هەیە بچووک کە پێڵێن ئوخرا یعنی جیاواز 181، کۆی هەمووی 388 قوربانیان 29 قوربانیمان هەیە، لەگەڵ 160 بریندارە. جگە لە ڕێخستنی هاتوچۆی شەقامەکان، یەکێکی دیکە لە ئەرکەکانی بەڕێوەبەرایەتی هاتوچۆی کەرکووک چاپکردن و پێدانی تابلۆی ئۆتۆمبیلە جۆراوجۆرەکان و پێدانی مۆڵەتی شۆفێریە. لەو بارێشەوە بەڕێوەبەری پۆلیسی هاتوچۆی کەرکووک ڕایگەیاند تەنها لە ساڵی 2014دا 7858 تابلۆ دراون بە ئۆتۆمبیلەکان. لە ساڵی 2014دا تابلۆمان تەواو کردووە، عەدەدی تابلۆی ئەڵمانی خصوصی 7858 تابلۆمان تەواو کردووە، لەسەر سیارەش تەثبیتمان کردووە. تەکسی 1992، سیارەی حەمل پیکاپ و ئەو سیارە گەورانە 2883، ئینشائیە 119، زراعیە 62، ماتۆرسکیل 18. ئەو سیارانەی کە نەقلی ملکیمان بۆی کردووە، کردمان سەنەویای عادیمان کردووە سەنەویای عاج، خصوصی 2085، تەکسی 975، حەمل 315، ئینشائیە 10، زراعیە 4. تەجیلی سیارە کە تەجیل کراوە بۆ دائمی لە فاسماقەتەوە بۆ دائمی، خصوصی 635، تەکسی 954، حمل 1822، زراعیە 40، ئینشائیە 72. بەڕێوەبەری پۆلیسی هاتوچۆی کەرکووک ئاشکراشی کرد ڕووداوەکانی هاتوچۆی ساڵی 2014 بە بەراورد بە ساڵانی ڕابردوو کەمی کردووە، چونکە شەقامەکانی کەرکووک فراوان بوونە و ڕێگەدەرەکیەکان زیادیان کردووە. ئەما وێڕای بەرزبوونەوەی ئاستی هۆشیاری تاک بەرامبەر ڕووداوەکانی هاتوچۆ. بەناز سەعید، کەناڵی ئاسمانی کەرکووک. هۆبەی نەهێشتنی تاوانەکانی داقوق باندێکی دزیکردنیان دەستگیر کرد کە لە 6 کەس پێکهاتبوون و سەرجەمیان